لك شبي رمضاني ايه خوش لهوليري براستي كيف عم قلك تي اماتن بازار مزن عم تشتكي ولو ببين الموسيقى كله يعني محسكن كردي مجي بيش كيفن فيري بات شتابن يعني نسير بتشتك والله همو ببين نسير ام حسكن خليك همو يعني ببينن افتشر جمجي هيو بيتر يعني او بين سياحة وتشتي ولو ببينن كيف عم قلك تي ما گروپی موزیکی شقام که چند شب که لامانگ رمضانی پیروز دست ما کرده به عزف، امش حذف کنیم که ولاتانی جهان امروز که بیش کنیم موسیقی آشنای خالشی کنیم، بتوانیم توزه گیرو گرفت و کیشون معناتی خالشی ل لنامیش که نبری نظر آنی توزه بتوانیم خندب خیلی سر لیوانیان. یو داری نو کسانشی که پیان خوش نیم ایشک کنیم رخ نمان لیگرن، اما هر او گوریه بایم، یعنی ابی با آرشیفیک بایم، میجویک بایم. تایبەت مەدی موزیکی سەر شەقام ئەوەیە کە زۆر جار کەسێک کە شتێک لەناو ناخیەتی ناتوانێت بە قسە دەری ببڕێ بە مۆسیقا پیشانی خەڵکیە یعنی ئەو وەکو شانۆیەک پیشانی خەڵکیە بۆ خەڵکی ڕوونەکاتوانێ ئەوە تایبەت مەدی مۆسیقایە و مۆسیقاش حوڕە لەسەر شەقاماش کەسێک دەتوانێت بە ئازادی و حوڕی لێی بە عزفی کە بۆی خەڵکی بتوانێت هیچ نەبێت تۆزە مێشی ئاسوودە بتوانێت لەگەڵیە و ئەم کولتورەش لە هەموو وڵاتانێک هەیە و ئێمەش حەزمان کرد لەناو کوردستانە ئەم کولتورە وەکو وڵاتێکی خۆمان بەکار بێنین یعنی ئەمەش پیرەتەوە لەلایەن ئەمە ببێ بە مۆدێلێک